امکاتان باش برزامن هیوا زمالم لاستودیو کان من لاسلمانی و رودایم روتان پیشکش دکم امرو 11 سالتی پرید بسر یکم بجداری بزوتنوی گران لحال بجدارنی 25 حوتی 2009 که با روژی دامزراندنو دتوانی بلی راگیندنی بزوتنوی گران هشمار لکریت ایسا لو روژه و بزوتنوی گران همو با کال حسابات و کتابات که لگل اکری پیش او روژه 24 ایمان که روانشاد نوشیروان مصطفى گوتاری که پیشکش کرد که با بجداری کرنی خلق بولا حال بجارنکان تیایی دا گوتاری که نزیکی 11 خلق بود تیایی دا کامل یک پرانسیپی با بزوتنوی گران خسترو لهمه کاتیشا بخلقی بود که کاتیک دنگ دادن با بزوتنوی گران چه بزوتنوی چی گرانی اندوه دمه با کرتی باسی خالکانی بکم یکم گوگرتن لخلقو جه بجه کردنی داوکاریکانیان و گریدانوی سیاست با خلقو هروها بزوتنوی کی سیاسی کردستانی بین حکمرانی بگورینو نیونری همو کردستانیان بین و عشکرنوی خلق کردستان بو همو اوانه بید که خوش اندوه نک اوانه که دزیلی یکن شار کردن لگل گندالی دابشکرنی دهات و خزمت گزاری به یکسانی بو همون اوچکان و درهنانی دهات لدست کمایتی یک بو نونرایتی راستقینی خلق به یسکرنی ده سلاتی پرلمان و شاروان یکان نهشنی سیستمی پشتا و پشتو دروزنبونی دکتاتور نابه همو ده سلاتکان لدست سروک یک دابن هشکرنوی نتوکانی دیکی کردوستان و دروزکرنوی نونری دروست نکردنی نوینری کارتونی بویان هروها اخلاق بو سیاست ده گرهنی نوا و نمانی به حزبی کرنو سران ورگرتن لخلقو بازرگانانو دادگا ملکچی حزبکان نبید امانا او پرانسیپاره من که یستا رنگ للان خلقو رخنی زور لسر او بنچینی لبسوتنوی گران بگیرید دمیلن برو لگل برز برزو مجید اندامی خانه را پراندن و سکرتیری کاروباری خلق گفتو گوب کم روشتوانی بشداری بکن لاری تور کنالات فیسبوک لپیجی غدا و خود پیجی واجمال کار برزو بخیر بین دور سپاس که کیو هر دکمان لحولی رو حاتوین بله بخوش حالی و بله کتایی و دست بیاکم که براستی خلق یستان رخنه زوری لبزوتنوی گران هیا بوچی خلق اون رخنه لیتان هیا جاریم سپاسی هم او چینی توجو کرد کمالاتی و خالتش دکین که رخ نمانه دگرن. اما ما بزنویی سیاسی زمانی دورین. دوید راستی او رخ نان بکن. اوی اما تیجش توی او رخ نانی لمان دجیره. دتوانی پولی نیب کن با چند باشه یا با چهار جور رخ نه. یه چیشان رخ نی او کسانن که با گران و مادو بون که دنگدری گران بون یا هاوبیری گران بون پشتیوانی گران بون. آوانه چند سالگی لگران پشتیوان بودن کاریان کرد و استاد پیان و لذیذی خواهان و هندی که مکری دگران هست بوی رخنه زور مالی دگرین پیش نیارم بود دنیرن اما سپاسی آنها دکن و رخنه کنی آن دست سری خواند دادنین باشه چکل رخنه هست اما تعقیب ما کرد و دراسه ما کرد و موجهه مود دروس کرده و حزب نیار کن من ببی استثنا هر بانم نیک بود نبود بین ما. استا او برنامه من تو داره بازی نل فیسبوک دواتر. هشتان نبوده دقیقه. هشتان خالق سری نکرده. بیسی کامنت دستی همو کامنت خراب و نегاتیف. برو سری پروفایل کنیم که سری که اندامی گورانین کارخ ندگرین. یعنی اندامی بونمونا یکیتین. اندامی پارتین. اندامی حزبیشی تر نوآوانه. بوی بشه گل رخ نکن راستی درستی تدانیا. بلکو مبرمزه بولی دانی گوران. بشه شکل رخ نکن. هی او هاوریانه بون هی او برادرانه بون کلنا وبسنوی گوران بون بلام دواتر بابلن گورانیان بزیشتو اوانی دبن بدو بش بشه چیان فکر و قناعتیان وابو پیان وابو گوران کمو کوریتی دایا یا خود وکو پیویز ایجناکا رخنه دگرن اب رخنش پاکا نعلم راسته یان رازنیه بس پاکا هر بشه لو خلق نارزه ناو گوران او خلقانه بون کلا انجامی سراع و تکتل و ململانه و بدزنه هنانی امتیاز لگوران سونه داره، اما رخنکانی هم پاگ نیا. بلام باشه چی لگوران چیت داره، رخنکانی پاکو، او عنی با قناعت او رخنه دگری. بوی اگر اما رخنکان پولیم کین، باشه چی اوی که خلق خورس کانو بدل سوزی لگورانی دگری، بو چاکی گورانی تی اما ممنونین و دوای دکن رخنکانی بر دوام بیه. بلام او رخنانی که حزب نیاره کان ما با موجه لسوشال میدیا و لرگای باور پیکر و کان من دمی اوج اضافه کم. لرگای باور پیکر و متشخور کانی خویان ل سیکتر کانی کمالگا که چندیانن روزانه پروپاگر نلسه گوران بلاو دکن. باش او بنا و نی رخنانه اگر او نه بنیت یعنی ایوش به همان شیوه حزبکانی تر برواتان به نظری مؤامره هی پیتان ویا
ڕکابرەکانتان مؤامرەتان لێەکەن یعنی بۆ ڕخنە پۆلێنەکەی ڕخنەکان هەمووی وەربگرە ئەخە کاکیوە تۆ خۆت ئەندامی گۆڕان نەبووبی دەنگ نەدابێ بە گۆڕان لە حزبێکی تر بووبی ئێستا بە بەرنامەیەکی کە تەکلیف کراوی تۆ ڕاست پێدراوی گۆران قسەی باشی کرد هەر ڕخنەی لێبگرە کاری خراپێک هەر ڕخنەی لێبگرە شەلم کوێرم ناپارێزم ئەوە لای ناوی ناندری ڕخنە فەرقی هەیە بەڵام ئەوەی ڕۆژە لە ڕۆژان گۆڕان نەبووبێت یان دەنگی نیابێ بە گۆڕان بۆی نییە کە ڕخنەتان لێبگرێت نە ئەوە نا من بە دیاری کراوی وتم ئەندامی حزبێکی ترە بە ئاشکرا بە ڕسمی ڕاست پێدرا و تەکلیف کراوە بەڵام جگەلەوە جەنابت بۆ پرسیارە لە من دەکەی دەڵێ بۆ ئیمانەتان بە نەزەری مؤامرە هەیە توویژدان کاکیوە لە سەرەتای 2009 دروستبوونی گۆران تا وەکو ئەماخیرانەش چ مؤامرە یەکنەما لە گۆران نەکرێ لە نامبڕینی خەڵک لە سزنکردنی خەڵک لە نەقلکردنی خەڵک لە سوتاندنی بارەگامان لە تەسویرکردیمان حزبەکانی دەسەڵات پارتی وێچێتی باش وازح یعنی بۆ ئەگەر ئێمە لە هەندێک گواردا ئێستا ئێوە شەریکی ئەو حیزبانن کە لە دەسەڵات بوون و ئێستاش لە دەسەڵاتن بۆ بوون بە شەریکی ئەوانەی کە ئەو هەموو ئامەریان لێکردن ئێمە حزبێکی سیاسین بزستنەوەکی جەماوەری سیاسین بە پێی بار و زروفی سیاسی خۆمان لە دوای هەر هەڵبژاردنێک ئێمە قەراری سیاسی خۆمان دەدەین حزب هەر حزبێک هەر بزستنەوەی سیاسی ئەم چوار ساڵە ئەم تێرمی هەڵبژاردنا قەرارەدا بێتەوە پسیۆن حزب بۆ دەچێتەوە ئۆپۆزسیۆن لە هەموو ئەوروپا و ئەمریکا وڵاتە عربەکانی جوایە تۆ دەچێت ئۆپۆزسیۆن بۆی وردە وردە بەر ڕوئیای ئۆپۆزسیۆن بوونی خۆت پەخشکەی و زۆترین هەوادار و دەنگدەر بەدەستبێنی بۆی لە تێرمە چکە لە خولێشتری هەڵبژاردن ئەگەر لوا بۆت ئەگەر گونجا بۆت بچێ حکومەت و هینەوە ئێمە شەریکی پارتی وێچێتی نین ئێمە بە پێی ڕێککەوتنامەی پێکهێنانی حکومەت لەبەر ڕۆشنایی ئەو پرۆژانەی کە هەمانە ڕێککەوتن ماکردووە بۆ پێکهێنانی حکومەت حەقی خۆشمانە مافی خۆمانە ڕێککەوتنەکەتان تاوەکو ئێستا جێبەجێ کراوە ئێمە سەرنجمان هەیە مڵاحەزەی زۆرمان هەیە ڕەخنەمان هەیە دەکرا ئیشی زۆر زۆر زیاتر بکرێ دەکرا ئیشی زۆر باشتر بکرێ دەکرا دەستکاری موچی خەڵک نەکرێ لەگەڵ ئەوەشدا حزبێکین خۆمان لە مەسئولیت نادزینەوە خۆمان لە بەرپرسیاتی نادزینەوە مزادی سیاسیش ناکەین تەفەهمی ئەوە دەکەین کە وەزعی کۆرۆنا من هەم جارێت دەڵێم من هەم جارێت ئەوە دەڵێم کاکسواگە دەرفەتم دەڵێم دەکرا دەستکاری موچی خەڵکیش نەکرێ دەکرا دەستکاری نەکرێ یعنی بەمەبەست کراوە چۆن دەکرا دەستکاری نەکرێت دەکرا هەیە و خۆیان کردویانە دەزانی بەچی نا ناک بەڵێ بان قەس کراوە بۆ معنەنا ینی بەزەگەر ئەو پرۆژە چاکسازیانی کە گۆران لەو خولێکە ئۆپسیۆن بوو لەو خولێکە دەسەڵاتیش بوو لەو خولێ ئێستاش کە دەسەڵاتە نیوەی داواکاری و پێشنیار و پرۆژەکانی گۆران جێبەجێکراوە چاکسازی لە نەوت کەس چەند ناشەفافە چاکسازی لە خاڵە سنووریەکان لە فڕۆکەخانەکان لە قۆڕەکردنی بازار کراوە بۆ ئێستا دەکرا پێویستمان بە بەغداش نەپێ بە پارەی خۆمان بشێنی باشە دەڵی چاکسازی لە نەوت کە چەند ناشەفافە باڵەوە ئێوە وەزارەتتان هەیە لەم کابینەیە پێشتریشتان بۆ ئێستاش جێگری سەرۆکی هەرێمتان هەیە بۆچی ناشەفافە یعنی هیچ لە بارەی نەوتەوە نازانن لە گرێبەستەکانی نەوت لە فرۆشتن و لە داهاتی نەوت جارێ بەدیوە ئاشکراکەی با قسە بکەین سندوقی کوردستان بۆ داهاتە نەوتی و گازەکان دروست کراوە با بڵێن یاساکەی دەرسێنراوە تا ئێستا سندوقەکە دروست نەبووە ئەو هەموو ڕێگرە لە دروست نەبوونی ئێوە لە حکوومەتان و لە پەرلەمانی لە پەرلەمان هەموو هەوڵێکمان دەکە یاساکە دەرسێ و خۆشبەختانە بەرگۆڕانیش کەوتووە زانازەم ئەو خۆشبەختانەیە دەبێتە بەدبەختانە بەری کەوتووە بۆچی داینانێت لە ئایندەیەکی نزیک ناوەکان دەنێرین ناوەکان دەنێرین هێشتا ناوتان نەناری وەڵ حاصل لەمە وردەکاری ناوخۆمانە باشەخۆمەهیمەوانی ئێستا ئێوە گلیلەوەکەن کە سندوقی داهاتە نەوتیەکان یە کە چیەوەکەوە تا دەرکەوت ئێوە خۆتان عیلاقی بوونی خۆ بەس ناوی تاسا ناوتان نەناردو ناخۆ عیلاقی بوونی کێمە ناوەکەمان نەناردوە بۆ وێداننراوە خۆ عیلاقەجا دوو بۆ تۆ پێ دوایە یعنی چاکرازی لە نەوت تەنها بە تەفعیلکردنی سندوقی کوردستان بۆ داهاتە نەوتی و گازەکان بە ئیعادە نەزەر بە ئیعادە مفاوەزات بە ئیعادە نەزەر لە گرێبەستە نەوتیەکان دەکرێ بە کاک برزو ئێوە ئەگاتان لە داهاتی نەوت نییە تا ئێستا نەخێر چۆن سندوقی بۆ دانێن ئەگەر تا ئێستا ئەگاتان لێ بۆیە دەتانتوانی سندوقیشی وەدانێوانە سبێنی ئەو سندوقەش ئەبێ بە ئەوە کۆڵە بە شتێک بەمەلی بزوتنەوەی گۆڕانەوە دەڵێن ئەوە سندوقەکەش ئێوە بەرپرسن لێی جا داهاتەکە جا من ویستمەوە بڵم جەناب لە شوێنە قەتەب کردم تەقریبەن جواب بوو بۆ ئەوانەشی تێدا بوو یعنی من چ بکەم هەندێک جار من لە کۆبنەوەکانی خۆشمان ئەگەر تۆزێک بە صعوبتش بێ دەڵم بەدبەختی گۆرانە 2014 کە چونە حکومەت داعش پیا بوو لەگەڵ حکومەتەکەی نورماریشی حکومەتی هەرێم بین تێکچ و بوو جەبرا و کۆمەڵک ئاوارە ڕوویان لێرە کردو دیسان وەزیری داراییش لای گۆران بوو
مسيوله وبارو بوجه كمي كدو خلص حقي رقني لغوران دغري حقيتي او زارت سوينا حكومه ديسا وزاره اداره ما وقرت او كورونا هذا او ديسا نق حكومه العراق اتفاق نيوس علينا والدابازي وانا بو بشق له كاركان لدى صلات حزب كان ولدى صلات غورانشنيا بلا ماوي اوي لسرشاني غورانا جاخذ كنوي بردوام لسبرو كاكي واشتك بلم كليلي كليلي استقرار سياسي لهريم كردستان كليلي استقرار بجيوي ومعاش خلق لهريم كردستان كليلي نهشتني همو او بدبختي تشاري خلق شريم كردستان بو يك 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 بروسيا كبريتيل تساكسازي كردن بارتي ويچيتي دبل تصور كم تساكسازي بكري اخر اخر بزانه وهاب اسانين يا نخير اما نا نا نام لرا بنايم زائد سياسي بلا غورا خاوني بروجي تساكسازي بزي بزي دكاي نخير قرصا بلا ام حقا يعني بارتي بتهيبتي بارتي ويچيتي ليك شتيبغان دوای او هم سالا انجام ندانی تاکسازی کرده چی بچوک مجموعه کم خلق زور زور دولمان بو بشه هر زور کشی ندارو کم درامت و هجار بو اخو تمنی انسان 2000 سال نیا اوانی که زور دولمان بون بس تایره با تاکسازی که بکره که تاکسازی که کراک خوشگزرانه چی گشتی دابش دبیل ناو کرتکانی کمالگاو خلق چی کردستانی چونی توی جکان توزی سفر معیش ورگره بله چاک سازه کشت هستن نکرده. کاتی خودتان شش ماه گین بام حکومت، شش ماه کشتی پری. یعنی چهاری چه حکومتی که برش داری تان کردوه کشته تان بود روز بو یعنی روز کرده به هر نوع علی. اپوزیسیون بون. چون حکومت تو لگال امده صلاتا امده حزبتان تعقیب کردوه تو. هشتا هر دتانه به تعقیب کنوا. نه مسئله د تعقیب کنوا نیا. کاتی با خود شفافیت نبی. صندوق دهاتی نود نبی. وزارت کد ای و کد وزارت داره پریتی نبی. ونیا. چاکسازی نکرده به زحمت زود نوی گران ایشی چیه؟ دوشته بامل رزور بسرحی بلن بلام تکالیم گره و ایم تاوکم اما دانشینو هیچ نکنو لشونی خو من یا خود بچین حکومت و دانشینو امش دست بین بو گندلی و اخد بر پرسارت خو من زیبا زینا کنو خو من کزومات کنو حق من نبی و پوست وگرین و معاش خو من وگرین اما اوانا کن پیمانوه اگه لپانتایی چی بچوشش به برنامه سیاسی که گران پروژه تاکسازی که گران ایشی بود بکرد زیبا زیبا بکرد زور زور لوا باشتری امش ببین به حزبی چی بیتن گوانه من باشتر که بلن پارتی بیچه تی زور زار پیمان دلن ایو نکر قاسیکتن لی اپوزیسیون بی قاسیکتن لی تسلا بی یعن با زمانش که دلن نکر قاسیکتن خولی پیشو بیسا و ما و بله نکر قاسیکتن لی حکومت بی قاسیکتن لی اپوزیسیون بی اکا که چون من قاسیکم لی حکومت بوی برنامه تاکسازی کم با پشتیوانی رکوتنکانی حکومت زیبا زی کم لهما که دا که ستاف پرلمانی کم حتی ستاف حکومیت کشم ستاف حزبی کشم که بریتی لحظ خراوکن که کم کوریه گندل اگ دبینن ای ناتوان ایم گوران ناتوان خومان لیه بیدن که قصه دکین بوی اما ارچی خومان زیبا زی دکین بلا مگه پارتی و چیتی رو دوباره دکنو من جلیر با پارتی و چیتی دلم پارتی و چیتی نکر قاسی چند لحکمت بیه قاسی چند لگندلی بیه باشه اوانیا؟ لگل اوانیا لگل همو اوانیا که سیره که 2009 بزوت نوی گران حال بجردن دوی حال بجردن دنگکانی کمی کردوا خالق لی تکیوتا و دنگی پیانه آوا براستی بوچی خالق آوا ایوی سزای آوا کاکی با هکارکان هکاری جاواز و زورم من لیر زور راش کاو دبم من لرنیم بوی پردبوشی هنده کم کریش کم یا خود هنده کلین که دروز بولن او بزد نوی گوران من زور صریح بم نگلت بسیار کت حساس بوی والا مکانش دبی توسه شی بود خال بندیب کم یچان مردنی روانشات او سر کرده مزنی کرد و بو بزد نوی گورانش کلینشی گوری بود دروز کردین او مرحله انتقالی آسوارکانی دوی لدزدانی کاغن شروعان هشتان ما ولا سرمان دو لیت ناشرمو یعنی استاش لوانه برجامد خوازه کنی ناو پارتی ویچتی تنها بزن یعنی گندل خوازانی امهری مزال هر چیه کن بزن وی گران با خطر بزنن لسه خویان پیان وای گران مبدا کیت ساکسازی و محاربه فساد دکا محاربه او برجامد خوازانه دکا همش تک دکم برام برمان سه که ک چی پارتی ویچتی خویان که حال بجارن دکری یکتری تهم نکن به تصویرات ی پارتی و چیتی که ازی تقدیر یعنی که پاره داشته دکن که زوربه هی نکانی کمیسیون لبر دسته و اون تصویرات کانیش با سایه خمان هر بچارن دبینن یه تصویرات دکن لگو دوی از که اگه خود آن الان تصویر چین ساخته اند کردوها بالا کردیان هات نه حکمت و بچداریش بنو لکه تک پیشتر اتاق قبولی نه که اینو نه چین حکمت و یعنی بچ دیگه کورس و کوبسوت نوی قرآن پرسیاره کم ام ما مالا کردنی بسوت نوی قرآن لگال خطابیا لگال خلقا لگال جواب دانوی خلقا ما مالی چی درست ده ما مالی چی راست ده یعنی اوی که خطابی او بود درش می او ایسته
دوای هەڵبژاردنەکان و بەشداریتان لە حکومەتا دووشتی زۆر جیاوازە. کاکیوە ئەمەوانە چۆن؟ مەبدا ئەسەرێکەکانی گۆران، پرەنسیپە ڕوونەکانی گۆران کارکردنە بۆ عدالەتی کۆمەڵاتی ئەمە کار دەکەین. بەرنامەکانمان چەند سەردەگرێت، چەند نەتیجە دەبێت، چەند نەتیجەی نابێت، ناو پەرلەمان چەند دەگدەین، چەند دەگنای، وەک ئەو کابانی ماڵەکە ئێمە پرۆژە تەقدیم دەکەین، چەند پەرلەمانتار دەنگی پێدەدا، چەند دەنگی پێنادا، ئەوە مەسئولیتەکە ناکەوێتە سەر گۆران. ئەوەی گۆران کاری بۆ بکا. ئێمە لەسەر مەبدەی عدالەتی کۆمەڵاتی بەردەوامین بۆ محاربەی فەساد و دژایەتیکردنی گەندەڵکاران دەیان نات. چەندین پرۆژەمان تەقدیم کردو لە پەرلەمانی کوردستان، خیتابی عەلامی و سیاسیەکەمان لە خزمەت داناوە. اینجا هەندێک ئێستا مەرحەلەی پرۆژە تەقدیم کردن تێپەڕیوە. لە پەرلەمانیشین قەرار و قانونانە بێت جێبەجێشی بکەن. یعنی پرسیارەکە ئەوە نییە کە تەنها پرۆژە پێشکەش بکەیت، ئەبێت پرۆژەکان کە دەبن بە یاسا ئێوە جێبەجێ. ئەجا بیسم لەسەر جیاواز قۆناغەکە بڵێم، عدالەتی کۆمەڵاتیە بەردەوامین، چاکسازیە بەردەوامین. ئێمە بووین بە پیاوی هیچ دەوڵەتی لە دەوڵەتەکان ئەجێنتای تابەتی هیچ وڵاتێکمان جێبەجێ کردووە. ئێمە لە عیلاقاتی حزبیمان لەگەڵ حکومەتی عێراق بەستاوە، ئەمە داواما کردو عیلاقەکان شەفاف بێ و مؤسساتی بن لە ڕێگای دامەزراوەکان بن. ئانی هەموو ئەو مەبدەیانی لە سەردەمی کاگنیشوران گۆڕانی سە دامەزرێنرا، ئێمەش لەسەری بەردەوامین. بەڵام چەند منتیجە و چەند بەرهەم دەدا و چەند بەرهەم نادا ئەو عیلاقەی بەو دۆخە سەقەتە هەیە لەلایەن کوردستانەیە. دەڵێن بە وەکالەت ئەماکەن. بۆ نمونە ئەوەی کە ئێستا دەنگۆیە لەناو خەڵکە دەوترێت بزوتنەوەی گۆڕان ئەوەندە لە پارتی نزیک بۆ تۆ هەندێک لە تێچێنەکانیش بۆ منیان نوسی نووسیبیان مەڵێ بزوتنەوەی گۆران بڵێ پارتی. یعنی بەڕاستی پرسیارەکە وە بۆچی واتان نیشان داوە، بۆ واتان نیشان داوە کە ئێوە و پارتی خەریکە بن بە یەک حیسب. ئەمە ڕازنی کاکیوە. ینی هەم ینی جە نابشتن دیاکارێکی بە ئەزمون و بەتوانایی و ڕووداویش مؤسسەیەکی دیارە. ینی هەتا ئێمەش نابێ حیساب بۆ هەندێک شتی مفەبرەک و تەلفیق کرا و دروست کرا بکەین. بۆ معلوماتت جیاوازیتان لەگەڵ پارتی چییە؟ جیاوازیمان لەگەڵ پارتی، لەگەڵ یەکێتیش، لەگەڵ حزب. ئێمە بۆ معلومات سربەخۆی خۆمان دەپارێزین ئەگەر تەصحیحەکەی چۆن لەو هەموو انتخاباتە هەم تەزوریان لێکردین، هێرشیان کردینە سەر. ئێمە ئامادەین گەورەترین تەصحیح بدەین ئەگەر لە انتخابات بزانین گەورەترین تەزویریشمان لە دەکرێت. ئیستقلالیەتی سیاسی خۆمان، ئیستقلالیەتی قەراری سیاسی خۆمان لەدەست نادەین. ئێمە پارتیە یەکێتی هەر حزبێکی ترە چەند لە مەبدە و لە پرۆژەکانی گۆران بۆ چاکسازی بۆ محاربەی فەساد بێتە پێش ئێمە لەو حزبە نزیچین. ئەگەنا ئێمە پێمان وایە ئەو دوو حزبە هەموو ئەو گەندەڵیە متەراکمەی، هەموو ئەو نەهامەتەی لە ڕووی سیاسی، لە ڕووی یاسایی، لە ڕووی ئیستقراری نەفسی، لە ڕووی ئیستقراری سیاسی، لە ڕووی ئەوەی دەستی ئێران، دەستی تورکیا، دەستی عێراق، تێکچوونی ژێرخانی ئابووری، ناشەفافی نەوت، تێکچوونی موچە، هەمووی لە یەکێتی و پارتی دەزانین کە ئەوە خیتابەکەمان بجا پسیارەکە لە جەنابدا. تۆ جەناب دۆکو هیوازەمانە هەر کەسێکی بۆ دەڵێ فەرقتان چییە؟ ئێمە دەڵێن ئەو نەهامەتانەیە کە هەن لە هەرێمەکەمان پارتی وچێتی دروستیان کردووە. بەڵێ، لە 2009 تاوەکە ئێستا کە بەپێی ئەو خیتابی کاگنەوشیروانیش بە تایبەتی کۆمەڵیشتی تایە لە ڕووی گۆڕینی سیستمی حکومڕانی مەسن ئەوە 11 ساڵە چیتان لە سیستمی حکومڕانی گۆڕیوە. مە خاڵی یەکەم، خاڵی دووەم، مەوزوعێکی زۆر گرنگ هەبوو کە دەستورە کە بەشی زۆر حزبەکان ئێستا هەر لە بیریشان کردووە کە کۆمیتەی بۆ داندرا بەڵەوەکەزانە ئەم شتە استراتیژیانە بزوتنەوەی گۆڕان چی کردووە؟ چەندتان لەم سیستمی حکومڕانیە گۆڕیوە بۆ ئەوەی کە بەرەو سیستمێکی باشتر بووە؟ سیستمە سیاسیەکە وازحا گۆڕان هەمیشە باوەڕمان بە سیستمی پەرلەمانی بووە. ئێستاش کە سیستەم سەرۆکی هەرێم با بڵێن سیستەمەکە پەرلەمانیە وازحا و لەسەر سیستەمی سیاسی و نظامی ڕیاسی، نظامی سەرۆکایەتکردنی هەرێم چ نظامێک بێوانە وازحا کە گۆڕان چیمان کردو، چ شەڕێکی قانونیمان کردو، چۆن تەنازولمان نەکردو و چۆن زەڕی بەشمان دا، دواتر چۆن زۆر خەڵکی بەجێ هێشتن و بە تەنیا ماینەوە لە شەڕەکە، بەڵام سەربەرزانە ماینەوە تەنازولمان نەکرد. بۆ مەسەلەی حکومداریش کە مەبەستت جانبەتەن دەسەڵاتی جێبەجێکردنە، کاکیوە وەزیرێکمان، کاربەتەچی حکومیمان، پەرلەمانتارێکمان، ئەخەمە گرنگە تۆ دەڵی جیاوازەکان تێچێ لەگەڵ پارتی. وەکو گوتم گۆران ئەجێندایەک وڵاتی جێبەجێ نەکردووە، گۆران عیلاقەی ژێربەژێری لەگەڵ یەک وڵات و ئەولا ئەولانیە، یەک وەزیرمان، یەک میدر عاممان، یەک بەرپرسی حکومیمان دینارێکی نەتزیوە، تێوە نەگلاوە لە فایلی ناشەفافی نەوت. پەرلەمانتارەکانەوەت هیتر هەمووی کاکیوە، هەموو خەڵکتان هەیە، بەڕێوەری گشتتان هەیە، لژنی لەسەر گیرەوە هەتانە من ناو ناهێنم، بەڵام
دواتر والله پێم خۆشە ناوەڵا ئێستا ناوەکە یعنی چاودێری دارایی و ئەوانە پێم خۆشە ئێستا ناوەکەی بێت ئەوانە مستەمسەکیان هەیە و راپۆرتیان لەسەر نووسیوە جارێ راپۆرتەکەش لە پەرلەمانە هەر بۆ مەعلوماتت من نمونە مادەم تۆ ناوەکە نێنا من نمونەیشکە دەدەم ئەوانە وەزیرمان هەیە وەزیر جارێ کەیسەکە دیان نیە چەند ڕاستە چەند ڕاست نییە بەڵام لەسەر هەبوونی هەندێک قسە و باس و زانیاری کە دواتر دەردەکەوێ ڕاستیان ڕاست نییە بەرپرسی گۆران و بەڕێوەبەری گۆرانی سەحبلیەت کردو ینی لە کارەکەی خۆی لایداوە بۆی بچێتە تحقیقەوەوانە یەک وەزیری پارتی وەچێتین پێ بڵێ مەسئولێکی پارتیە مەسئولێکی حکومیان ناو مەسئولێکی پارتیان یەچێتیان لەناو حکومەت لادابێ حزبەکەی خۆیان و ئێحالی تحقیقیان بکرێ ئەوەی کە تۆ فەرقتان چێ لەگە پارتی وێچێتی ئەو فەرقەکانمانەکە کیوە یعنی بۆ نمونە ئێستا وەزیری داراییتان هەیە بەڵێ وەزیری دارایی ئەگەر لای ئێوە نەبووایە بەڵێ لای یەکێتی و پارتی بووایە هەر ئاوە بێ موچەی نەهەبوو هەر ئاوە بێ موچەی نەهەبوو کە موچە نییە کاکە بێ موچەی پێوەستە بە چەند شتێک باسمان کرد یەک ئەو گەندەڵەیە چەند ساڵە هەبووە بەڕاستی نەخەزێنەمان هەبووە نە پارەی مەخزوونمان هەبووە دوو نەوت ناشەفافە سێ مەسەلە یعنی ئێستا ببوورە با پرسیارەکە لێ بکەم بزووتنەوەی گۆڕان وەزیرەکەی ئێوە ستافی وەزیرەکان ئێوە لە حکوومەت دەزانن داهاتی نەوتی و نانەوتی هەرێمی کوردستان چەنە من جارە پێم وایە ناو پارتیش هەموو وەزیرەکان نازانن ئەوە ڕێی خۆمە هیوادارم نەڵێن لۆ لە جیاتی مەقسەدەکە ئەمە یعنی بۆ هینە تەقدیری خۆمە دەشێخ ئەگەرزانن بڵێ نایزان ینی ئەوە تەقدیری خۆمە لەناو پارتیش هەموو هەر نایزانی بۆ مەعلوماتت کە فایلی نەوت خۆمان دەزانن پارتی هینی کردووە لە دەست خۆیدانەوە یەکێتیش بەشێکیان دەڵێن دەزانین بەشێکیان دەڵێن نازانین ئەوەی لە سەشانی گۆرانە کاکەمە داوا دەکەین ئەمە فەرقەکەی گۆرانە کاکی وە بینێرانی بەرەس گۆران دەڵێ فایلی نەوت ناشەفافە گۆران دەڵێ کۆمەڵێک گەندەڵی زۆر هەبووە و نەهامەتی هەیە نەتیجە ئەو گەندەلانەیە داوا دەکەین فایلی نەوت شەفاف بکرێت داوا دەکەین خاڵە سنوورەکان شەفاف بکرێت داوا دەکەین نیشنێ تحقیقی لەسەر هەموو ئەو بەرپرس و کەیسە گەندەڵانەی هەبووە دروست بکرێت فەرق و جیاوازی نەکرێ ئەو پارە بگرێتەوە بۆ داهاتی گشتی بۆی خەڵکی کوردستان ئیسفادە بکات ئێلەوە خیتابی ڕوونتر هەیە لەوە قسەی ڕوونتر هەیە کە ئێمە لەبەرەی خەڵکچین لەگەڵ خەڵکچین بەڵام لەگەڵ ئەوەش ڕێز و ڕازگۆیی دەنوێنی بۆ ئەو ڕێککەوتنانەی کە حکومەتی هەرێمی لەسەر دروستکراوە لەسەر بنەمای جێبەجێکردنی هاوبەش و بنەمای بەرژەوەی هاوبەشکەی چاوەڕێی جێبەجێکردنی ڕێککەوتنەکەتان لەگەڵ پارتیەکان سەبارەت بە حکوومەت بەشێکی جێبەجێ بووە بەشەکەی دری خاو خلیچی لە دەکرێت و ئەو کارانەی لە حکوومەتیش کراوە بەشێکی لە ئاسیتی محیە منیە لەگەڵ ئەوەشدا وەکو باسم کرد خۆشمان لەبەر پرسیارەتی نادزینەوە ئەمە ڕوون بێ دوو هەندێک دۆخیشکە لە دەستی ئینسان نییە ئەوی مەسلەی کۆرۆنا و دیسان عیلاقات یەک چوون لەگەڵ مەرکز لەگەڵ بەغدا و ئیتفاق بکرێ نەکرێ و ساڵینەوە دابەزینوانە یعنی ئێمە لە قیاسکردنی جێبەجێکردنی ڕێککەوتنەکان ئەو فاکتەرانەش حیساب دەکەین باش ئاخر پرسیارەکەم یەک لەو قسانی کە کاکنوشیروان 24 حوت باسی کرد ئەویش مەوزوعی پشتا و پشتی دەسەڵاتە هەندێ جار گۆڕان تۆمەتبارە کرێ بەوەی کە دەسەڵات لەناو گۆڕانە وەکو بنەماڵەی لێ هاتووە و ئەم ئیدعایە هەیە گۆڕان چۆن ئەم تۆمەتە لەسەر خۆی لە ئابات من ئەو ڕدانیشتێکمان هەبوو ناوەڕۆکەی ئاشکرا ناکەم ناوەکانی ئاشکرا ناکەم لەگەڵ 20 کەسێک زیاتر لە خەڵکی غەیرە گۆڕان هەیە لەوانەیە گۆڕانیشی خۆش نەبێ هەیە لەوانەیە نزیکتر بێ لە حزبێکی تر نیاری گۆڕان بێ و خەڵکی بە ئاگا و نخوبەشن 3 سەعات زیاتر مناقەشەمان کرد کاکیوە لەسەر وەسعی گۆڕان وەکو ڕەخنەگر بانگمان کردبوون وەرن ڕەخنە بگرن هەتا باسی ئەوە کراوتمان خەڵک بە حەق و ناحەق زۆر دەماکوتێ ئێوەش وەرن بەشێکتان بماکوتن یەک کەس باسی ئەو مۆزوعی نەکرد مەبەستم لە چیە؟ ئەو مۆزوع ئەسلی نییە وجودی نییە دروست کراوە ئەگە مۆزوع لە تەوریسی سیاسیە لە دوای کۆچی دوایی ڕەوانشاد کاکنەو شیروان گۆڕان وردەوردە هەوڵی داوە و مرحلەی انتقالی تێپەڕێنێ دووجاری هەڵبژانی خانی ڕاپەڕان و ڕێخەری گشتی کراوە هەڵبژانی بەشێک لە ئۆرگانی تر کراوە ئێ گۆڕان ئۆرگانەکانی خۆیان بە پێهینەکانی خۆیان کاروبارەکانە بڕێ کردووە ئەگەر دەشتەوێ بپرسی بە تایبەرسە کوڕەکانی کاکنەشوران ئەو پرسیارەکە تا زۆر بە کورتی ئێمە لەوەتی گۆڕان دروست بووە دەیان و سەدان جار هەمومان بەوانە ئێستا کە ئەو مۆزوعش دایانەوێ زۆر باسکەن دایانەوێ دروستیکەن زۆر باسیکەن چوینەتە لای دایان خەڵک داوامان لێکرد وەخۆی کاندیدکات بۆ پەرلەمانی کوردستان یان بێ کاندیدکەین بۆ وەزیری یان ڕێی وەگرن ڕەخنێ وەگرن گۆڕان چ بڕیارێکی سیاسی بدا ئێ ئەوە بۆ خەڵک حەڵال بێ کەم لەگەڵم حەڵال بێ
بو کورکانی کاگ نوشیروان کلی یکم روش گوران و لگل رحمتی بابیان و لگل او هوراز نشو نه همت یعنی گوران تی دابو لتنج بابیان بو معلوماتی طابیان هيا یعنی حقی او انا به پرسوران پی بکری بل سنگ قرسای یعنی او خوشویستن لنا و خلق و دور تاثیر یعنی هيا اینجا او برو صالح دسی انتخابات خانی راپران کرا من اندامش خانی راپران دنم جاری دو جار انتخابات خانی راپران کرا بو نات نشونه خو هل بشارن بلن الا امدین دو يعني قسيك تدخلك بو امناتو بلين او كركاين نشر مصطفى او شتان وهذا خان رابران او دبي زي بزيك او روينا داوا بو اوش تون وتنبشق لو رخناني لقوران دجرين اسوء بلعم لقال اوش كركاني كاك مشوران سانغو قرصايان زورا اصلا بعكس هو يا ما دبي دسمه بيانا وبي دبي وردا وردا البروسي برو بيش برني قرانيش رول كاريغريان هبي او رابيش وش تشان قلب زور سواس فاز بريز برزو مجيد اندامي خان رابران نيوزوت من قران سباس تاك سباس بزنا بيش سباس بزنا سباس بو كارن سباس بو تيشان كان تان برنامه كي ديكه بخوي دور دانس بر بشادو كاميرا